بەشێک لە هێزەکانی پێشمەرگە کە بەشداری لە ئۆپەراسیۆنی ئازادکردنەوەی مسەڵدەکان لە میحوەری خازر جێگیربوون و لە شاری سلێمانیشەوە تیمێکی تەندروستی بە 25 ئەمبولانسەوە بەرەو سنوورەکانی ئەو شارە بەڕێکەوتوون. بەیانی ئەمڕۆ هێزەکانی لێوەی 16 پێشمەرگە و هێزی پشتیوانی دوو بەستی بەشداریکردن لە شەڕی کۆنتڕۆڵکردنەوەی موسڵ کە لە میحوەری خورماتۆ بەڕێکەوتن و لە میحوەری خازر جێگیر بوون. سعید بێدەری فەرماندەی لیوای پێنجی بەرگری فریاکوتنی سلێمانی بە کێرانی ڕاگەیاند هێزەکانی فەوجی چوار لە 134 پێشمەرگە لەگەڵ هێزەکانی بەرگری فریاکوتنی هەرێم ئامادەکاری تەواویان کردووە بە بەشداریکردن لەو شارەدا. وتیشی ئەرکی پێشمەرگە ڕزگارکردنی ناوچە کوردەکانی پارێزگای نینەوایە بە تایبەت ئەو ناوچانەی کە دانیشتوانێکی کوردی شەبەکەن هاوکات لە شاری سلێمانی و تیمێک لە کارمەندانی تەندروستی بەرەکانی جەنگ بە مەبەستی بەشداریکردن و هاریکاریکردنی هێزەکانی پێشمەرگە بەرەو سنوورەکانی موسڵ بەڕێکەوتن. بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانیش دەڵێت تیمەکانی تەندروستی بەرەکانی جەنگ پێک هاتووە لە 25 ئەمبولانس و 5 پزیشکی نیشتەرگەری و شکاوی و 35 کارمەندی تەندروستی. دکتۆر شەماڵ و هەموو تیمە تەندروستیەکانی بەرەکانی جەنگ پلانمان داناوە کە ئێمە بەشدارە بین لە پرۆسەی ئازادکردنی شاری موسڵ و شاری حەویجە بە تیمە تەندروستیەکانمان وەکو پاڵپشتێک بۆ هێزی پێشمەرگە بە 25 ئەمبولانسی فریاکەوتن ئێمە بەشداریەکەین بە هەردوو لامان وەکو سەحە و وەکو دەستگای تەندروستی لەم پرۆسەی ئازادکردنی موسڵ و حەویجە لەگەڵ نزیکەی 25 تیمی تەندروستی کە ئەو تیمانەن کە لە 3 ساڵی ڕابردوو بەشداریان کردووە لە هەموو پرۆسەی شەڕی دژ بە تیرۆریستانی داعش و 5 پزیشکی پسپۆڕی نەشتەرگەری و شکاوی بەشدارە بن. تیمەکانمان هەر وەختێک کە ئیعازمان بنێ ئەمڕۆ وردەوردە ئەڕۆن بەرەو ئەو شوێنانەی کە فەرماندە سەربازیەکان پلانیان بۆ داناوە و کە بەشدارە بن لە پرۆسەی ئازادکردنی موسڵ و پرۆسەی ئازادکردنی حەویجە. هەموو پێداویستیەکمان بۆ دابینکراوە لەلایەن بەڕێبەراتی گشتی تەندروستی سلێمانیەوە لە ئەمبولانس و لە پێداویستی پزیشکی و لە دکتۆری پسپۆڕ و لە کارمەندی ڕاهێنرا و لە شۆفێری ئەمبولانسی ڕاهێنرا بۆ بەرەکانی جەنگ. پێم خۆشە بەشداری بکەن وەلا بەڵام هەر تشت و حەدی خۆیە با مەناتقی خۆ ماوەیە دەبەرەکانی لە کوردستان براوە ئەوەی ڕزگار بکەن ئەوی دیش بە تەمای خۆیە. ئێمە زیاتر ئیستا دڵنیان کە دیەکانمان ئازاد دەکرێ و ئەچینەوە سەر زێری باوباپیروان.